سەرۆکی رووسیا ڕاگەیاند ئەنجامی ڕیفراندۆمی هەرێمی کوردستانمان بینی و دەشزانین لە عێراق چی دەگووسرێت. بۆ سێمین جار سەرۆکی رووسیا وەڵامی پرسیارەکانی پەیامێری کوردستان 24 لە مۆسکۆ خۆشەوی محەممەد دەداتەوە و ڤلادیمیر پوتن ڕایدەگەیەنێت ئێمە لەگەڵ گەلی کورد هەمیشە لە پەیوەندیەکی باش و دێرین و تەندروست و هەماهەنگدا بووین و بە پێویستی دەزانین باسی بەهرەمەندی گەلی کورد بکەین و ئاگاداری تێکۆشانی ئەوانین بۆ بەدیهێنانی مافە ڕەواکانیان. هەروەها ئێمە دەمینین و تێدەگەین چی لە عێراق دەگووسرێت. هاوکات هەر لە میانەی وەڵامدانەوەکەیدا بۆ پەیامێری کوردستان 24 ڤلادیمیر پوتن سەرۆکی رووسیا دەڵێت ئێمە ئەنجامی ڕیفراندۆممان بینی و دیتمان چ بڕیارێک لەو ئەنجامانە کەوتۆتەوە. لەمڕۆوە ئێمە پەیوەندیەکانمان لەگەڵ بەغدا هاوسنگ ڕادەگرین و هەموو پلانەکانمان لە عێراق و کوردستان بە یاسایی دەبین. У нас с курдским народом в широком смысле этого слова исторически всегда были очень добрые отношения. Мы отдаем должное таланту курдского народа, его стремлением к реализации своих естественных прав.